سڵاوتان لێبێم کاتتان باش بینەر و بیسەرە خۆشەویستەکانی ڕادیۆ تەلەفزیۆنی سلێمانی. خۆشحاڵم لە ئێوارەیەکی دیکەی ئێوارەی سلێمانی هاتمە خزمەتتان. پرۆگرامی ئێمە هەمیشە لەگەڵ ئەستێرە دیارەکانی نەتەوەکەمان و بوارە جیاجیاکان بەڵێنی پێداون کە یەکبگرێتەوە و لەگەڵ ئێوە لە هەمان کاتا پرسیارەکانی ئاراستەی دەکەین و وەڵامەکانی بۆ ئێوە بێ. ئەو کەسایەتیانەی کە لە نێو شاردا و تایبەت لە شاری سلێمانی تایبەتمەندی خۆیان هەیە بە هونەرەکەیان و بەو کارانەی پێشکەشی دەکەن هەم جێگەی ڕێزن هەم جێگەی پرسیار لێکردنن بۆ فێربوون لێیانەوە. کەسانێک هەن بە ژیانیاندا لە ئەو ئەکادیمیەی خوێندوویانە خۆیان کە بوونەتەوە بە ڕێچکەیەک لەو ڕێچکانەی کە لە ژیانا جارێکی دیکە بۆ کەسانی دوای خۆیان و بۆ شێوازی و کارەی دەیکەن. پوختتر بۆ ئەم پڕۆگرامە دەمەوێت لە لاتان ڕوون بکەم و باسی کەم کە یەکێک لە جۆرەکانی هونەر کە هونەری هاوچەرخە و شێوازی زۆری هەیە و تایبەتمەندی خۆی هەیە و خۆشبەختانە چەندین هونەرمەندمان هەیە لەم بوارە کار دەکەن و بۆ ئەم پڕۆگرامە یەکێک لەو هونەرمەندە بەڕێزانە کە بەڕێز ئازەر عوسمان کە هونەرمەند و ڕێکخەر، زۆر خۆشحاڵم لە ستۆدیۆی ئێوارەی سلێمانی دەیبینم و لەگەڵ ئێوە هاوبەشی دەکەین لەو پرسیار و بابەتانەی کە لەگەڵی باسی دەکەین. بەڕێز ئازەر عوسمان کە هونەرمەند و ڕێکخەر لە هەمان کاتە بەڕێوبەر و دامەزرێنەری ناوەندی میدیایی سولیئۆن و لە هەمان کاتە یەکێکە لە دەستەی دامەزرێنەرانی کارگەی کولتوور، کارگەی جگەرەکە کە کۆمەڵێکی زۆر لە کار دەبینین لە و چالاکیمان بینی و هەروەها خەڵکانێکی ئێجگار زۆر سوودیان لەم کارگەیە بینیوە و هەتا ئێستەش کە بە دەستخۆشییەوە بەڕێزیان یەکێکن لە دەستەی دامەزرێنەران. زۆر خۆشحاڵم کاک ئازەر لێرە دەتبینم و پێش هەموو شتێ پیرۆزبایی پڕۆژە نوێکەت لێ دەکەم و ئەو سەرکەوتنە گەورەی کە بەدەستتان هێنا لە ڕووی خەڵکییەوە و ئەو feedback ی وەرتان گرت. بەخێر بێی کاک ئازەر. سپاس بۆ بەڕێزتان. حەز دەکەم سەرەتا پرسیاری سوریۆن بکەم، لێت بپرسم بڵێم سوریۆن چۆنە و چی دەکات لە ئێستەدا؟ سولیۆن ناوەندێکی میدیایی کولتووری و ژینگەییە، ئەگەر وەکو ناوەندە میدیایەکەی سەیرکەین لە ساڵی 2014 دامەزراوە لەگەڵ ستافێکی خۆبەخشە کە پێکەوە کاری لەسەر ئەکەین و جەخت لەسەر بواری کولتوور بە تایبەتی ئەکەینەوە بە بوارە بە بەشە جیاوازەکانیەوە. ئەتوانم بڵێم لەو کاتەوە تا ئێستا بە خۆبەخشانە کارەکا، بەڵام بە هۆکاری ئەوی کە خۆبەخشین لەوانەیە ماوە ماوە دابڕانیشی تێبکەوێ، بەڵام ئەوەی کە زیاتر پێوەی سەرقاڵە کۆمەڵێک پرۆژەیە کە پرۆژەی درێژخایەنن، لە ناویا پرۆژەی ئاڵوگۆڕی کلتوری کە لەگەڵ وڵاتی ئیسپانیا و ئێرەیکین کە ساڵانە دوو هونەرمەند دەنێرینە دەرەوە و دوو هونەرمەندیش لە وڵاتی ئیسپانیاوە دێتەوە کوردستان و بڵێین عێراق بە گشتی لێرە ئاڵوگۆڕی ئەزموونەکانی خۆیان ئەکەن و پرۆژەی جیاوازترمان هەیە کە خۆی لە workshop ات و لە ستۆدیۆی داهێنەرانە ئەبینێتەوە کە بایەخ بە پەرەپێدانی چۆنڵی بوارەکانی میدیای نوێ و بزنسی تازەیە. بە شێوازی گشتی لەم بوارانە کارەکا و هاوتەریب لەگەڵ میدیایەکەی خۆشیا کە focus ی لەسەر کولتوور و ژینگەیە وەکو وتمان. بەڵێ. سەرکەوتوو بن و ساڵانێکی زۆرە بەڕاستی کار و چالاکیەکانی سولیۆن دەبینین و دڵنیام کۆمەڵێکی زۆر هەم لە قوتابیانی ئەکادیمی و هەم لە کەسانی دیکەش سوودیان لێ بینیوە. لە هەمان کاتدا کارگەی کلتوری کە ئێوە یەکێک بوون لە دەستەی دامەزرێنەرانی. دەمەوێت بپرسم لە تا ئێستا نەک وەکو داتا، وەک ئەوەی بە شێوەیەکی گشتگیر ئەو خەڵکانەی کە سوودیان لەم کارگەیە بینی و خەڵکانێکی زۆر دەبینین تەنانەت هاندان و پشتگیریی باش بوو بۆ کاری دەستی، ئێوە بیرۆکە و پڕۆژەتان بۆ داهاتووی چۆنە و بەردەوامی چۆن پێ دەدەن؟ لە ساڵی 2012 وە کە ئەم کارگەیە بە تەواوی لە کار کەوتبوو، ئێمە کار لەسەر ئەوە ئەکەین کە بکرێ بە ناوەندێکی کولتووری. خۆشبەختانە توانرا بە هەوڵ و ماندووبوونی کۆمەڵە کەسانێکی باش کە و بە یارمەتیی خەڵکانی دڵسۆزی سلێمانی و ئەتوانین بڵێین بە هەموو لایەنەکان بپارێزرێ و بکرێ بە ناوەندێکی کولتووری. کار لەسەر ئەوە ئەکرێ کە بەشی جیاواز جیاواز لە خۆ بگرێ و بۆ تەنانەت بۆ تەمەنی جیاوازەکان و بۆ ڕەهەندی جیاوازیش کاری لەسەر بکرێ. لە ئێستایا نوێبوونەوەی باشی بە خۆیەوە بینەوە، پڕۆژەی باش لە ناو کارگەی کولتوورا هەیە، workshop اتی باش هەیە لەوێ کە بە شێوازی تاک و بە شێوازی تیم و گرووپ کاری لەسەر ئەکرێ و گەلەری هەیە و شوێنی جیاواز هەیە کە ئەتوانین بڵێین فیستیڤاڵی ساڵانەی تیا ئەکرێتەوە، شوێنی تیایە تایبەتە بە سیمینار و event ەکان. ئەم ئەتوانم من وەکو بڵێم وەکو بابەتی سەرەتایی سەیریەکەم لە نەبوونی بودجە و بەپێی ئەم بارودۆخەی ئێستای کە خۆمان لەبەردەستمانەیە کە توانی ئەم چالاکیانەش هەبێ. شێوازێکی باشە بەڵام ئەکرا باشتر بێ و پێویستی بە پێشکەوتنی زیاترێ. کاک ئیچگەرە ماستەر پلانێکی خۆی هەیە ئەویش ئەوەیە کە چۆن بتوانێت تەغتیەی کلتوری بە پڕۆژە و بە چالاکیەکانی و بە شێوەیەکی گشتی بکا و کار لەسەرەوە کە چۆن بتوانێ تێکەڵ بێتەوە لەگەڵ شارا و ئاسان مامەڵەی لەگەڵا بکەیت چ بە دانیشتن و بە سەردانکردنی و بە پڕۆژەکردن تیایا. وەکو وتمان هەناسەیەکی درێژتری ئەوێ و کارکردنی بە تیمی زیاتری ئەوێ و پێویستی بە بیرێکی داهێنەرانە و بیرێکی بەڕێوەبردنی باشتر هەیە لەوەی کە ئێستا کە لە کارگەی جگەرایە گوزەرێ. پێویستی بەوەیە کە بتوانێت تیمێکی باشتر و بتوانێت گفتوگۆ لەگەڵ لایەنە جیاوازەکان و هەروەها نەوەی نوێی ئێستاش بکا بۆی کە بتوانێت داخڵ بێت لەناو ئەم کارکردنی کارگەی جگەرە. کارگەی جگەرە پڕۆژەیەکی گەورەیە و ئەتوانم بڵێم قەبارەیەکی گەورەشە لە ڕووی شوێنیشەوە. جێگەی هەموومانی تیا بێت و هەمووشمان ئەتوانین کاری تیا کەین. ئەوەی کە بیرکردن چۆن بیرکردنەوەی لەم سیاقا هەبێ لە بواری کولتوورا ئەتوانێ لایەنێک بگرێ لە ناو کارگەی جگەرا کاری لەسەر بکات. بەڵێ دەستان خۆش بێت سەرکەوتوو بن و ماندوو نەبن. مەبەستم بوو پرسیاری هەردوو پرۆژەکەت لێ بکەم لەبەرئەوەی ئەزانم هەردووکی هەوڵ و هێزێکی تایبەتی لە بەڕێزتان ویستووە. ئنجا بێمە سەر پرسیار سەر دوایین پرۆژە و بەرهەمی هونەری بەڕێزت کە بینیمان بەر بەلەدێکە. من هەرەوەندە ناوی پرۆژەکەم باس کرد و خۆشبەختانە کە بە سەرکەوتنێکی باشەوە بینیمان تەواو بوو کاتی نمایشەکە، بەڵام هێشتا قسە و باسێکی زۆر باش و گەرم لەسەر ئەم بەرهەمەی بەڕێزتان هەیە. دەمەوێت لە تۆ بپرسم بەر بەلەدێکە چییە و دواتریش بزانین ڕوونکردنەوەکانی دیکەمان پێ بڵێ. زۆر باشە. بەربەلەدێکە نوێترین پڕۆژەی تایبەتمە، نمایشی تایبەتمە کە لە 18 و 19 ی مانگ لە بەربەلەدێکە لە ناو بەربەلەدێکەی شاری سلێمانیا کرا. ئەگەر بە چێوە گشتیەکە باسی کەین ئەمە خۆی لە ناو هونەری هاوچەرخا، هونەری وا هونەری ئێستا خۆ ئێستای سەردەم ئەبینێتەوە و لە جوڵە نوێکەیا کە ئێمە ناوی دەبەین وەکوو ئەو ستایڵەی کە خۆی تیا جێ کاتەوە بە video installation یاخود بە video art ناوی دەبەین و و ئەم جوڵەیە لە ساڵانی 1950 وە دەستی پێکرد لە دوای جەنگە جیهانیەکان کە بووە هۆکارێک بۆی کە بتوانێت پرسیار لە ناو خەڵکا دروست کا و دوای ئەو تەنگەژانەی کە ڕووبەڕووی کۆمەڵایەتی و چۆنەڵی ژیانی ئاسایی ئەبێتەوە هونەریش لەویا پرسیارێک بۆ خۆی دروست ئەکا کە چۆن بتوانێت کاریگەری هەبێ کاریگەریەکە لە ڕێگەی پیشاندانی فۆرمێکی جیاوازەوە بێ یاخود کۆنسێپتێکی جیاواز. ئەم جوڵانە لەگەڵ هاتنە ناوەوەی تەکنەلۆجیا و پێشکەوتنەکانی سەردەم گۆڕانکاری جیاوازیشی بەخۆیەوە بینیوە، وای لێهاتووە کە ئێمە وەکو چالاکوانیش مامەڵە بکەین، هونەرمەند وەک لەوەی جیاواز لەوەی کە وەکو هونەرمەندیش ناوببرێ، وەکو کەسێکی بگەڕ، وەکو researcher ێک، وەکو چالاکوانێکیش ناوەبرێ لەناو ئەم ڕەوتە نوێیانەیە و پێویستی بە گەڕانی زیاترە، پێویستی بە skill ی زیاترە، پێویستی بە توانایی جیاوازترە و پەیوەندیکردنی جیاوازە لەگەڵ خەڵکا. ئەم پێناسەیە بۆ وەکەم کە ئێمە چۆن چۆن لەناو ئەم کاراین یاخود چۆن لقەکانی شی بکەینەوە بۆ بابەتی جیاوازتر و بەر بەلەدێکە کاری لەسەرەوە کردووە کە ڕاستەوخۆ پرسیارەکەی لەناو خەڵکەوە دەست پێ بکا پەیوەست بەو کۆنسێپتێک کە ئەمە ئەڵێن public space لە ئینگلیزیەکەیا کە وای پێوترێ بە کوردیەکەی بە بۆشایی ناو خەڵک یاخود بابەتێکی تیۆریە بۆشایی ناو خەڵک ئەتوانین بڵێین بابەتی ناو خەڵک یاخود ئەو ڕووداوانی ناو خەڵکە. چۆن کاری لەسەرەوە کردووە کە ئەم بابەتانە هەڵبژێرێ و لە فۆرمێکی جیاوازا پیشانی با. کارکردنی ئەم جارەش لە ناو بەربەلەدێکایە ئەوەی کە من کارم لەسەر کردبێ فرەڕەهەندی یاخود بڵێین لایەنی جیاوازە. بە جۆرێک کارم کردووە کە من ئەچمەوە ناو فەزای گشتی لەگەڵ خەڵکا کارەکەم بگەمە ئەو شوێنەشی کە کاسێک کاتێک بینەرێک دێت بە ئاسانی لە کارەکە تێبگا خوێندنەوەیەکی تایبەتی خۆی بۆی هەبێ جیاواز لە پڕۆژەکانی تر هەڵبەتە کە ستایڵ و وەک وتمان شێوازی زۆر جیاوازتر هەیە بۆ تێگەشتن یاخود بۆ شیکاری ئەو کارە، بەڵام من بەم جارە بەم شێوازە کارم لەسەر کردووە بۆی بتوانم ئاسانتر پەیوەندی لەگەڵ خەڵکەکە دروست کەم، ئەو پرسیارەی کە منیش ئەمەوێ چ لە ڕووی میدیایەکەوە چ لە ڕووی فۆرمە هونەریەکەوە چ لە ڕووی بەرکەوتنی لەگەڵ خەڵکیشا بتوانم ئاسان بیگەیەنم. ئەوە بوو بە شێوازی جیاواز جیاواز کارم لەسەر کردووە بە دوو تەکنیک خۆی ئەبینێتەوە یاخود بڵێین بە دوو بەش، بەشی یەکەمی production ە. چۆن کارەکە خۆی لە ئامادەکاریا ئەبینێتەوە ئێمە شێوە تەکنیکە عامەکەی باسکەین خۆی لە حەوت تیڤی قەبارە جیاواز یاخود قەبارە گەورە ئەبینێتەوە لە بەردەم هۆتێل فەراح کە بەربەلەدێکەیە نمایش کراوە بەشی یەکەمی خۆی لە بە ڕیکۆردکردن بە درۆنە هەموو کارەکە درۆنە لە ڕێگەی تەکنیکی درۆنەوە کاری لەسەر کراوە کە حەوت شوێنی سلێمانی و دەوروبەری هەڵبژێردراوە. ئەتوانم بڵێم ئەو شوێنانەن کە لە بیرەوەری یاخود نۆستالجیە لە لای هەموومان و شوێنە بەهێزەکانی شارن، ئەو شوێنانەن کە چیرۆکی تایبەتی خۆیان هەیە، ئەو شوێنانەن کە ڕووداوی وا تیا ڕوویداوە ئێمە بەشێکین تێ. ڕاستە. و ئەمانە هەموو پێکەوە لە ناو ئەو research ەی منا جێی خۆی کردۆتەوە بۆی بتوانم خاڵ بە خاڵ لە تەکنیکی design thinking ە، لە بیرکردنەوەیەکی دیزاینیا کاری لەسەر بکەم و دواتر فۆرمێکی لەسەر دابڕێژم. بەڵێ. هەموو ئەم خاڵانە وای کرد لە ڕووی production ەوە کە کاری بەربەلەدیەکەی لێ بەرهەم بێ، وەکو وتم بە ماوەی دوو ڕۆژ خۆی لە حەوت شاشەی جیاوازە کە پەیوەستە بە ڕۆژەکانی هەفتەوە خۆی بینیوە. بەڵێ. هونەرمەند ئازەر بۆ ئەو کارە و بۆ دروستکردنی ئەم ئەم بابەتانەی هەموو باست کرد دەدویست چ پرسیارە لە لای خەڵک دروست بکەی؟ پرسیارەکانی تۆ ڕەنگە ئەو باست کرد بەس بەشێکی لەوە بەس دەدویست خەڵکی پرسیاری چی بکا لە لەم بەرهەمەی تۆ؟ دایمە لە کارکردنی هونەرییا لەم شێوازانەیە زۆر کات لەبەرئەوەی کەرەستەکانی ڕۆژانە بەکارئەهێنینەوە تێگەشتنەکە لێی ئاسانترە ئەچین ئەو میدیەمانە و بابەتانەش بەکارئەهێنینەوە کە ئێمە ڕۆژانە لەبەردەستمانان بۆیە ئەمە ئەبێ بە قۆناغێک بۆی کە کارئاسانی بۆ بکا بۆ تێگەشتن پێویست بە چیە پێویست بۆیە ئەو پرسیاری کە تۆش هەڵبژاردووە لە لەو لایەنانەوە بێ کە هەڵقوڵاوی ناوی خەڵکە وەکو وتم لەم ستایڵی جۆرە کارە ئەوەی کە من کارم لەسەری کردووە کاریگەرە تەکنەلۆجییەکانە لە ڕووی سۆشیال میدیا و لە ڕووی پلاتفۆرمەکانەوە یاخود کاریگەری شوێن، شوێن وەکو قەرەباڵخی، کاتێک ئێمە باس لە گەورەبوونی شارەکەین، باس لە ماستەرپلانی شاریش ئەکەین ڕاستەخۆ، کاتێک کە شار گەورە ئەبێ پێویست دەکات سیستمەکانی هاتوچۆ یاخود سیستمەکانی کە لە خزمەتی خەڵکایە ئەمانەش پێکەوە گەشە بکەن و بتوانن شارێک یاخود ژیانێکی شایستە و گونجاو بەکاربێنن. کاتێک کە تۆ ئەم جیاوازیانە ئەبینی لە وێنەیە، پێویستە بۆی لە فۆرمێکی جیاوازتریشا پیشانی بەیتەوە. من لەو شوێنانەی کە هەڵمبژاردووە وەکو نموونە ئەگەر بیهێنینەوە ئێمە شەقامی ئۆرزیم هەڵبژاردووە، بەردەم مزگەوتی گەورە سەهۆڵەکەم هەڵبژاردووە، بڵێین شەقامی سەهۆڵەک کە ئێمە ناوی بەوە ئەبەین. سەر چیای گۆیژەم هەڵبژاردووە کە ئەو شوێنەی کە بۆ گەشت و گوزار خەڵکانێکی زۆر تێی کۆبن و بۆ نانخواردنیش. بە هەمان شێوە ناوچەی تانجەرۆم هەڵبژاردووە، ناوچەی کە خۆڵ و خاشاخی تێدا فڕێ دەدرێ و بەر بەلەدیەکە خۆشی. ئەم شوێنانە بۆچی وتم هەر یەکێک لە یادەوەری ئێمە هەن و ڕاستەوخۆش ئەیناسینەوە. بەڵێ. و بەرکەوتەیەکمان هەیە لەگەڵ. لە ناو ئەم بەرکەوتەیە من بەرمە قەرەباڵخی شار، کاریگەری سۆشیال میدیا، یاخود ئەگەر پرسیارێکی فەلسەفی بکەم بڵێم ئایا ئێمە لە سەرەوە دەڕوانین، قەت لە سەرەوە سەیری شتەکانمان کردووە؟ مەبەست لە سەرەوە سەیرکردنی شتەکان بە گەورەتر ئەیبینین. ئێمە کە لە چوارچێوەی ژیانەکەیان توانی بە گەورەتر بیبینین یاخود لێکدانەوەی جیاوازمان بۆی هەبێ یاخود ئەوەی کە لەم بارودۆخەی کە لە ئێستایە لەم ماوەی ڕابردووە و بە ئێستاشەوە کە زۆر ئێمەی گرتوتەوە کاتێک کە باس لە درۆنەکەی ڕاستەخۆ ترسێکت لەلا هەیە بە وەکوی کە بینیمان لە ماوەی ڕابردووە لە ڕووی سیاسیەوە یاخود لە ڕووی ناوچەیەوە کە ڕووی داوە. ئەمەش بۆ خۆی پرسیارێکە، کاتێک کە کەسێک دێتە سەر کارەکەت لە شاشەیەکی گەورەیا ڕووکارێکی درۆن ئەبینێتەوە، خۆی سەری دانەوانوە و لە سەری ئەویشەوە record کراوە. یانی پرسیارەکان بە شێوازێک کردوومە یاخود دەتوانم بڵێم جووڵەکان بە شێوازێکە بۆی کە خاڵی جیاواز هەڵبگرێ و لێکدانەوەی جیاوازیش هەڵگرێ. کاتێک کە تۆ سەیری بینینی بینت دێ بۆ یەکێک لە ڤیدیۆکان کە ناوچەی تانجەرۆیە، تۆ بابەتەکە لە ژینگایە کۆکەیتەوە. کاتێک بەر مزگەوتی گەورە ئەبینێت تۆ لە قەرەباڵخی شارا یاخود لە چۆن دەڵێی لە گەورەبوونی شارا لێکی ئەدەیتەوە. وەکو وتم بابەتی ترس و هەروەها ئەو لایەنانەی تری کە کاری لەسەر کراوە پەیوەندی هەیە بە شوێنەوە. ئێمە یەکسەر بگەڕێینەوە بۆ بەر بەلەدێکە کە هێزێکی هەیە لەناو ئەم کارە ئەویش ئەوەیە ناوی شوێنەکەیە. دەمویست پرسیاری بکەم بۆ لەناو هەموو شوێنە قەرەباڵغەکان وەکو ناونانی پڕۆژەکەت بەربەلەدێکەت هەڵبژاردە کاتێکا تۆ هەموو شوێنەکانی کەشت بەدەرخستوە لە ئیشەکەتا؟ زۆر جوانە وەکو خۆت ئاماژەت پێکرد من کە لە خاڵەکانی ترەوە پەیوەستی کەمەوە کە باسمان لە قەرەباڵخی یاخود گەورەبوونی شار کرد هەمووم لە چوارچێوەیەکا خۆی بینێتەوە ئەویش ئەوەیە کە گەورەبوونی شارە شاریش لەگەڵ گەورەبوونیا قەرەباڵخ ئەبێ. پێویستت بەوەیە کە چۆن بتوانی مامەڵەی لەگەڵا بکەی بۆی لەم شوێنەیا جێی خۆت دەبێ. لە ڕووی فۆرمیشەوە یاخود لە ڕووی هونەریشەوە کە ئێمە کارێک لەسەر ئەماکەین ئەڵبەتە لەوانەیە لە دیوە ئێستاتیکەکەیا بێ، درکەکە بێ یاخود جوانێکەیا بۆی لە شوێنێکی ترا پیشانی بەی. لەوانەیە ئەگەر ئەم کارە کە پەیوەست شەبێتەوە بە میدیای نوێ و بە دونیای تازەوە بتوانێ لە ڕووی دیجیتاڵی و لە ڕووی فۆرمیشەوانێ شوێنەکان جیاوازتر کا. بۆیە بەر بەلەدێکە. لەگەڵ هەموو ئەمانەی کە پێویستە پێوەی خاڵێک هەیە کە لە بیرەوەری هەموومانا هەیە. هەموومان کە پێناسەیەکەین بە شوێنێکی قەرەباڵغ دێتە پێش زهنمانەوە. یانی من لە لای هەموومان هەیە بووە بە سمبولێک بۆ بەر بەلەدێکە. منیش دەمویست ئەو پرسیارە بکەم لە بەڕێزە وەک هونەرمەندێک، چونکە ئەوە وای لێ هاتووە ئێمە جارێک کەسێک کە شوێنێک بینێت لە لای گونجاو نییە ئەو دەنگە دەنگ و ژاوەژاوەی هەیەتی ئەیەوێ گوزارش لەو بکا ئەڵێ بووە بە بەر بەلەدێکە ئەوە چییە و دەنگە دەنگ چەنەها جار ڕەنگە لە لەناو هۆڵەکانی خوێندنیشا مامۆستا ویستبێتی بەوە قوتابیەکانی بێدەنگ بکا لە کاتێکا بەشێکی گرنگە لە ژیانی ئێمە بۆ هونەرمەندێکی وەک بەڕێزیشت هەمان مەبەست دەگەیەنێتەوە یان قوڵترە لە لای ئێوە؟ هەڵبەتە هۆش بیرکردنەوەیەکە بێگومان. بۆ لەبەرەی من لە research ەکەما ئەو point ەم لە خەڵک وەرگرتووە بۆی کە من بتوانم موخاتەبەی کەم لەگەڵا گفتوگۆی لەگەڵا بکەم ڕاستەوخۆ ڕایکێشم بۆ ناو کارەکە یاخود زۆر جار ناو ناوەکە لە سەرەتایە ئەگەر ئاماژە بەوە نەدەین کە بڵێین نمایشێکی هونەریشە ناوەکە هێزی هەیە قوتی هەیە ڕاتەکێشێ بۆ خۆی. ئەم قەرەباڵخیە بەڵێ ئەمەی کە لە زەهنی هەموومانایە بۆ من دوو لایەنی هەیە. لایەنیشان ئەوەیە کە ئەتوانم بڵێم بە شێوەیەکی ڕەق ئەمەوێ گفتوگۆ لەگەڵاکەم باس لەم فەوزایەکەم کە لە نێوان خۆمانایە و پرسیارمان بۆی نییە. یاخود نامانەوێ لە شێوازێکی ترا ڕێکی بخەین بۆی بتوانین تۆزێ باڵانسمان هەبێ. بەشێکی تری ئەوەیە کە من باسم لە قەرەباڵخی کرد target م هەیە. واتە مەبەستم هەیە. ڕاستە. بەربەلەدێکە هەڵەبژێرم، کاتێک کە من ئەچم وەکو سەردان، وەکو بڵێم ئەمانە تۆزێک وردەکاری ناو کارە هونەریەکەن لەوانەیە من وا بیرم کردبێت و کەسێکی کە جیاوازتر. کاتێک کە من ئەچم بۆ ناو بازاڕ کە باسی بەربەلەدێکە ئەکەم مەبەستێکم هەیە. ئەچم یا سەوزە ئەکڕم، وانیە بۆ مەبەستەکە یاخود بە نموونە گۆشت تەمەن یا یەکێک لەم شتانە ئەکڕم. ئامانجەکەم دیاری کراوە. کە پرسیاریشم کردووە لە ناو بڵێن ئەو research ەی خۆما هەمووی ئەوەی چێتە بەر بەلەدێکە وایە. یا گۆشت ئەکڕێ یا سەوزە ئەکڕێ و لە هەمان کاتا تۆزێ تێکەڵەیەکی سەیر هەیە لە بەر بەلەدێکە کاک ئازەر دەبینی تەنانەت لە قوماش و بابەتی تریش هەیە بەهارات و ترشیات هەیە یانی شتەکان زۆر زۆر تێکەڵن لە بەر بەلەدێکە. تۆ چی بۆ شتێکی دیاریکراو دەبێ لە ناو ئەمەشا کە من ئەڵێم نمایشێک و دەرێ بۆ شتێکی دیاریکراو داوەتەکەم. بەڵێ. یەی لە شەوا بەر بەلەدێکا بینی نمایشێکی هونەریە. ئنجا من ویستم ئەوەش بپرسم بۆچی شەوت هەڵبژارد؟ ڕاستە باسی تەکنەلۆژیا کرا ئەوە بەڵام بەر بەلەدێکە لە ڕۆژە خەڵکێکی تایبەتی خۆی لەوێ زۆر ڕاستە. بە کڕیار و بە فرۆشیاریشەوە ڕاستە. چونکە ئەوەش دەزانین لە هەمان کاتا ڕەنگە هێشتا هەموو کەسێک نەچێتە بەر بەلەدێکە وانیە؟ ئایا یەکێک لە هۆکارەکان ئەوە ئەبێت بۆ بەڕێزت یاخود تەنها بابەتی تەکنەلۆژی بوو کارکردنی تۆ لە شەوا بێ و لە ڕۆژا نەبێ؟ هەموو لایەنەکان ئەکرێ بڵێین چ سوودی هەبێ و چ لە زەرەری کارەکەشتا بێ بەڕاستی لە ڕووی تەکنیکیەوە کە ئەو ئەم medium ەی کە من بەکارم هێناوە تەلەفزیۆنە تەلەفزیۆنیش خۆمان ئەزانین بە سیستمی پێکسڵ و بە ڕووناکی ئیش ئەکا کە لە ڕۆژا دایبنێم ئەو ڕووناکیە دەرناکەوێ بۆم خاڵی یەکەم خاڵی دووەم ئەو قەرەباڵخی بەر بەلەدێکەی کە باسیەکەین لە ڕۆژا بۆ کارەکەی من جارێکی کە قەرەباڵخیەکە خۆی کارەکەش ئەکوژێتەوە یانی لەوانەیە ئەو بینی هەرچەنە من کە لە شەوا داینێم بۆی خەڵکی تریش کە لەو فەزایە جیاواز لەوەی کە هونەرمەندە کە لە بواری جیاوازا کارەکە و دێ بۆ سەیری کارەکە خەڵکەکەش بێت چونکە مەبەستێکی چونکە بەشێک لەو خەڵکە ئەمێننەوە لە شەوا کاری تریان هەیە ڕاستە. و جوڵەی تیایە من ئەوەی کە لەم ماوەیە بینیم زانیم کە بەر بەلەدێکە تەنها پێنج سەعات کاری تیا نیە بەردەوام لە جوڵایە. یانی لە 24 سەعاتەکە پێنج سەعات وەستاوە. پێنج سەعاتی شەوە کە ئەچنەوە بۆ نان خواردن دوایی یەنەوە شوێنەکەیان ئامادە ئەکەن بۆ کاتی بەیانی و بەیانی زوو شتیان بۆیەت لە شەوی درەنا شتیان بۆیەت و ئەو ناوچەیە بە نموونە خواردنگەی زۆری لێیە یانی جوڵەیەکی بەردەوامی تیایە و ئەتوانم بڵێم فرە کلتورە. ڕاستە. یانی ئێستا چونکە کە شار گەورە ئەبێ لەبەر بەلەدێکە جاران کە ئێمە چوین خزم و کەس و کار و ئەمەش دەبینی هەموو بە نموونە هەموو لەویا کۆ بۆ ئێستا زمانی جیاواز ئەبینی تۆ لەسەر ئیشەکەی بە زمانی جیاوازیش پرسیارت لێ ئەکرێ ئەمە لەگەڵ گەورەبوونی شارێکە لێ و پەیوەستی کەمە بەوە بەڵێ ئامانجە لەوەی کە بڵێین لە شەویشا بووە بۆ یەکەم لە خزمەتی کارەکە بێ و بتوانێ فۆرمێکی تر چۆنڵی بەشێک لە transformation لە گۆڕانکاری لە فۆرما کە باسێکەین لە ناو هونەرا ئەویش ئەوەیە چۆن لە ڕۆژەوەی گۆڕی بۆ شەو و سیاقەکەشی ئەگۆڕیت ئێستا بە نمونە هەر لە شەوا خۆی بەر بەلەدێکەی تیایە بەس ئایا ئەوا ناسینەوە یاخود لەسەر ئەو ڕووکارە دیجیتاڵی جارێکی کەی ناسینەوە جارێکی یاخود قەت بیرمان لەوە کردۆتەوە بەر بەلەدێکە بەو قەبارەیە لەسەرەوە ببینین؟ چونکە ئێمە کە ئەچین ئەچینە ناوەوە بەس بۆ وەکو وتم من target ی ڕەنگە هەندێک جار ئەوانەی لەوێش کارەکەن و دەژین لەبەر جەنجاڵی ژیان و سەختی ژیانیان بەو ڕادەیە بەو ڕوونیەی بەڕێزت پیشانت داین بیریان لەوە نەکردبێتەوە ئەو خاکەی ئەوان لەسەری کار دەکەن سەربانەکانیان چۆنە؟ ئەو بینایەی ئەوان ئیشی تیاکەن سەربانی بیناکانیان چۆنە؟ ئێمە تەنکی سەربان و قەرەباڵغی و یانی جۆرێک لە پەرشوبڵاویشمان بینی کە لە کاتێکا هەمان کەسە خوارەوەی ڕێک خستووە بەڵام سەرەوەی پەرشوبڵاوە. پێشتریش باسی ئەو پڕۆگرامێکی ئاڵوگۆڕی کلتوریم کرد بە کورتی کە باس لەوە کرد کە بڵێین هونەرمەندان دێنە ئێرە. ئێرە پێویستمان بۆی ناوچە جیاوازەکان پیشانین جا لە یەکێک لە کاتەکانە کە بەربەلەدێکەمان پیشانی بڵێین دەرەوەدات یانی تەسەوری ئەوە ناکرێت کە لەم شوێنەیە ئەوەی پەیوەستە بە خۆراکەوە دەست بکەوێ بەو شێوازە ها بەو گەرم و گوڕیە بیرمان نەچێ ئێمە بەو غەڵبە غەڵبە و بەو لایەنانەشە کە بەربەلەدێکە باسێکەین کە بۆ من گرنگە و پەیوەستە بێتەوە بە بە پلاتفۆرمەکان و بە social media وە مەسەلەی social living ە ژیانی کۆمەڵایەتی. ڕاستە. باربەلەدێکە نموونەیەکی باڵای ژیانی کۆمەڵایەتی خۆمانە کە لە کۆنەوە تا ئێستا مان بوو. دەست خۆش. ئا لە ناو باربەلەدێکە کە ئەچی بەو قەرەباڵخیەشەوە بەو چۆنڵی pollution ی دەنگ بەو چۆنڵی بەو کاریگەری کە لەسەر دەنگ هەیە بەس نا پێت خۆشە حەزەکەی کەسەکان ببینی سڵاوێک ئەکەی لەوێ لەوێ بووە بە بەوەی کە تیایا کۆوە بیتەوە ئێمە زۆر جار بۆ پیاسەیەکیش بێ حەزەکەی بێ بڕی بۆ لەبەر یادیەوەریشت لێ دەکەوێ. کاک ئازەر دەسەکانت خۆش بێ. بەرهەم و پڕۆژەکەی بەڕێزتان بەڕاستی چەند پێویست کا چەند کات هەبێ قسەکردن لەسەری تەواو نابێت چونکە زۆر زۆر دەستخۆشیتان لێ ئەکەم لەوەی بەرهەمێکی وهاتان پێشکەش کردین مرۆڤ زۆر قوڵەکاتەوە لە بیرکردنەوەیە و کۆتاییەکەی من وەک خۆم دەڵێم ئەو پەیامە گەیشتەوە و هەستەکەم زۆرینەی خەڵکەکە ئەوەی وەرگرتەوە کە ئێمە هێشتا وەک خۆت ئێستا ئاماژەت پێکرد بەو قەرەباڵغی و ژاوەژاو و دەنگە دەنگەوە هێشتا سادەیی ڕۆحی جوانی ئەم شارە ئەبینینەوە. هێشتا بەوەوە جوانین. هێشتا سەڕەڕای ئەوەش کە لەو سادەییە لە بیرکردنەوە و لە مامەڵەکردنی بازرگانی کە بینیمان، دەبینین هێشتا زۆر باشترە لەو جیهانە گەورە و فراوانەی social media و digital media و online business بۆی هێناینە کایەوە. ڕای من ئەوە بوو بۆ پڕۆژەکەی بەڕێزتان کە لە کۆتاییا هەموو دەستخۆشێکی بۆ بەڕێزتان دەگەڕێتەوە. ئەگەر شتێک مابێ لەسەر بەربەلەدێکە من نەم پرسی بێ و مەبەستتان بێ ئێوە باسی کەن، کاتی کۆتایی پڕۆگرامەکە دەدەمە جەنابتان. سوپاست دەکەم. من ئەوەی کە لام گرنگ بوو بەڕاستی ئێمە کاتێک کە باس لەم کارکردنە هونەری یاخود لەم جوڵە تازانە ئەکەین پەیوەستیشی کەینەوە بە ژیانەوە بزانین لە کوێیا گەشەی کردووە لە کوێیاشا سوودی کۆمەڵایەتی یاخود سوودە گشتگیرەکەی هەیە. کاتێک کە لەم بوارە کارەکەی پێویستت بە گەشەپێدانی زیاترە لە خۆتە و تیمی زیاتر دێتە ناوە. ئەمە بە کاری تاک بەرهەم نایە، پێویستی بە تیمێکی گەشە کردووە. لە ناوەمایە چیت پێویستە؟ ئێمە بیر بکەینەوە هونەری هاوچەرخ بوارە جیاوازەکانی میدیای نوێ هاتۆتە ناوە، medium ە جیاوازەکان هاتۆتە ناوە. وای کردووە بە نموونە designer بەشدارە لەوەی تۆیە، editor بەشدارە، هەموو ئەمانە بەشدارن لە ناو کایەکەی تۆیە. بۆیە پێویستت بە چیە؟ پێویستت بە توانایی بە skill ی زیاترە گەشەی پێ بەی. ئەم skill انە لە ناوەندەکانی خوێندنە یاخود لە بوارە جیاوازەکانی ئێستایە کە هەمانە و لەگەڵ پێشکەوتنی سەردەمە و ناوەندەکانی خوێندنی ئێمە لە خۆی گرتووە و بوارە جیاوازەکانیش بە خۆیەوە بینیوە وای کردووە بەرەو پێشچوون بە خۆیەوە ببینن. بەرەو پێشچوونانەش ئەچێتە ناو production ەکانەوە، چنە ناو میدیاکانەوە، چنە ناو ناوەندە جیاوازەکانەوە کادری نوێ و کەسی نوێش پێگەیەنێ. بۆ من جێی ئاماژە بەوە بوو کە ئەم جووڵانە کاتێک کە باسی لێوە کەین بە پرسیارە حەقیقیەکە و بە جوانەکەی بچینە ناوە بۆیە چونکە کەسی تر ئەیەنێتە ناو خەڵکیش ئەیەنێتە ناوە لە داهاتووە ئێمە ئیسفادەی لێ ئەکەین کۆدەنگیەک دروست ئەکا و چۆنەڵێ چێژمان بەرامبەر بە بینین یاخۆ چێژی بینینمان بۆ شار بۆ گەورەکردنی بۆ مامەڵەکردنی لە ڕووی ئەو skill انەشی کە فێرێ بین جیاوازی دروست ئەکا و بواری جیاوازتر وەکو وتم گەشەپێدانێکی جیاوازتریشە لەسەر ئاستی ژینگەیی و ئاستی بینینیشمانا ئەتوانم بڵێم تۆزێ یەکگرتوور و جوانترە بینینەکە. ڕاستە. دەستان خۆش بێت سەرکەوتوو بن ماندوو نەبن زۆر سوپاستان ئەکەم خۆشحاڵ بووم کە جارێکی دیکە لەو دیدارە لەگەڵ ئێوە بم و سوپاس بۆ بینەر و بیسەرە بەڕێزە خۆشەویستەکانم پڕۆگرامی ئەمڕۆمان لەگەڵ هونەرمەند و ڕێکخەر ئازەر عوسمان هیوادارم ئێوەش بە دڵتان بووبێ شاد بن.